بەدەم مەوجی خوێنی ئەشکەوم بڕوانە چۆنم بۆت دەروونم کەیلی زووخی دەرد و خەم بڕوانە چۆنم بۆت ڕەقیبی سەگ حەزی لێ بوو کوشتمت سەیری کە چۆنی بۆم دوعا بۆ دەست و تێغت من دەکەم بڕوانە چۆنم بۆت بەغەداری نەوەک ناوت بەرن بم ئەنجنی قەت من شکاتی جۆری تۆ بۆ کەس دەبەم بڕوانە چۆنم بۆت هەناسەی ئاگرینم بردووە بەر تا دەروونم سوود بە ناڵە تا دڵت سەخلت نەدەم بڕوانە چۆنم بۆت بیانوو بگرا شێوێ خۆت بشێوێنە بە من کوشتن وەها چاوی بەدت لێلا دەدەم بڕوانە چۆنم بۆت بە ئاوی گریە هەردەم ناوی چاوم ششتووە نەکجێت بە خوێن ئاغوش دەبێتۆ چاوەکەم بڕوانە چۆنم بۆت خەمی خۆشی نییە مەحوی لە دڵدایە هەر خەمی تۆیە لە عشقدا دەکەم خەم بۆ بەخەم بڕوانە چۆنم بۆت